سڵاوی خوای گەورە لێ و لە بینەر و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام بێت. ئەمڕۆ ئێمە لێرەین لە قەزای سەیدسادق کە یەکێکە لە گەورەترین قەزاکانی هەرێمی کوردستان. دەمانەوێت بزانین کێشەی هاوڵاتیان چییە لە ڕووی خزمەتگوزارییەوە، ئەو کێشە و گیروگرفتانە چییە کە بەرۆکی هاوڵاتیانی قەزای سەیدسادقی گرتووەتەوە. ئێمە وەکو کەناڵی ئاسمانی پەیام هاوڵاتیان دەدوێنین با بزانین کێشەکانیان چییە لەگەڵمانا بن. داواکاری هەنی هەموو شارەکان چیە مەژەرەوەی. تا ئەم لەحزەیش حکومەت تا هیچی بۆ ئەم شارە نەکردووە یانی زۆر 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 خەمساردم. بەداخەوە حکوومەتی هەرێمی کوردستان بە شێوازێکی زۆر بێ بەزەییانە ئەم شارەی فەرامۆش کرد، لە هەموو ڕوویەکەوە کەمتەرخەمی نواندووە و پشتگوێی خستووە. وەکو خزمەتگوزاری هیچ خزمەتگوزاریە نەکراوە هەر لە تەندروستیمان و هەم لە پارکمان و هەم لە قوتابخانەکانیشمانەوە بەڕاستی. هاوڵاتیانی قەزای سەیسادە ئەو گیروگرفتانە چییە کە هاوڵاتیانی قەزای سەیسا بەدەستەوە دەناڵێن؟ جا چی نییە وڵا لە غازەوە دەست پێەکەی لە خزمەت گوزاریەوە دەست پێەکەی نازانم چی باس کەم. بۆچی هاوڵاتیان وا نیگەران هاوڵاتیانی سەیسادق؟ وەڵا تا خزمەت گوزاریمان نییە تا ئەو پارکەمان هەیە ئەو ساڵ پارکە هەبوو سێژ ئەو پارکە نەما خوا بچێت تا دانیشێ سەعاتێکی تا بکە ئەو تا غاز نییە بێ سەری غاز گریت و خوا کەی سەرەوە بێت و کەی سەرەوە نێت و ئەزمەی غازە و خزمەت گوزاریمان نییە تر چی تر بۆ باس کەم نازانم. تەندروستی چۆنە نەخۆشخانەتان چۆنە؟ باشە تەقریبەن وەڵا لە چاو نەخۆشخانەکانی ترا سلێمانی هەڵەبجانە هیچ نییە بەس هەر ئەبێ بڵێی باشە. سێکێ مناڵێکی بێ بێ بچێ بۆ هەڵەبجە یا بێ بچێ بۆ سلێمانی لێرە زۆر بە کەمی خەڵک مناڵی مناڵ بوون وەرەگرن ئەڵێ یا بچێ بۆ هەڵەبجە یا بچێ بۆ سلێمانی. بەرپرسان لایەنی پەیوەندیدار هاتووە بەدەم ئێوە کە ئێوە گیروگرفتان هەیە؟ وەکو پێویست نا وەڵا وەکو پێویست نییە نازانم وەکو پێویست نییە یانی لە چاو خۆیان وەکو ئێستا هەڵەبجە لە چاو سێسایەقا هەڵەبجە بچووکترە بەڵام ئەوێ باشترە لێرە بۆ نەخۆشخانەی بۆ خزمەتگوزاری بۆ هەموو شتێکی. داواکاری خزمەتگوزاری ئێوە شەهید و قوربانیتانە داواکاریەکانتان جێبەجێ بوو؟ نەوەڵا نەوەڵا هیچ لە ساڵ لەوانەیە پێنج جێبەجێ نەبووبێ هیچ ئەم شارە پەراوێز خراوە بەڕاستی هیوادارم تر لەم وەلا ئاوڕێکی لێ بەنەوە. سڵاوی خوای گەورەت لێبێ وەکو هاوڵاتیەکی سەی سادق داواکاریتان چیە؟ وەڵا داواکاری هەنی هەموو شارەکان چیە مەژەرەوەی. چیتان پێویستە؟ وەڵا جادە و ڕێگەوبان یاسایەک بۆ ناو بازاڕە دابنرێ. بازاڕ زۆر قەرباڵخە ڕێگە نییە بڕۆن هاتوچۆ کەن. بێ نیزامیە هیەوەیە ئەنا خۆ هەموو شارەکان قەرەباڵخن بەس ئێرە یاسای تیا نییە. هەلی کار و ئیش چۆنە لە سەیسادق؟ وەڵا سفرە. گەنجەکان سەرقاڵی چین؟ وەڵا گەنجەمی ماتۆڕێکی پێ فڕۆڕ بەم ناوە خولێت ئەرەوە ئیشەکانەوەی. بۆچی وا توڕە و نیگەرانی؟ مامە یاخر شتەکان خۆی دیارە هاوارەکە. پێویستان چییە بۆتان بکرێ ئایا پارکتان هەیە؟ کورم کێشەکەی پارکە من پارکم بۆ چییە؟ ئەتخوا من پارکم بۆ چییە چی لێ بکەم؟ مەبەستم ئەوەیە هاوڵاتیان ئەوەی کە پێویستیانە چییە لە سەیسادق؟ بەخوا من شتی وەکو خۆم شتی خۆم جیاوازە هەقی هاوڵاتیانم نییە لەبەرەوەی من کابراکی نوقسان و کرێچیم میتر من هەقی هاوڵاتیم چییە خواکرم شارەک ژێراژوورە بوو. بارودۆخی هاوڵاتیانی سەیسادق چۆنە؟ من بە ناوی خەڵکە قسە ناکەم بە ناوی خۆمە قسە دەکەم. بە نمونە خۆت چۆنە؟ وەڵا خۆمەوە وەزعەکەمە لەسەرم عارەبانم پێنج ساڵە کەس یارمەتیم نادا کەس وەکو حکومەت ئەڵێم ئەنا خەڵکەکە خەڵکیە باشن. چیتان پێویستە کە بۆم قەزایە بکرێ؟ وەڵی خزمەگوزاری کەمم سەی سایەقە هەموو کۆڵانەکانی هەموو جادە و شۆستە و پارکێکی تیا نییە و کرە وەڵا چوزان نازانین لە کوێوە دەست پێ بکەیت. نەخۆشخانە چۆنە لێرە؟ وەڵایی نەخۆشخانەکانی باشە هەتا ڕادێ شەی شەوکەتمان هەیە باشە. دەرمانی وەک پێویستی تایە؟ بەڵێ ئەرە وەڵایەتی داو دەرمان و شت تر دکتۆر هەیە بەیانیان شکاوی و ئاوا نەخۆشی مناڵ و. سەی سادق قەزایەکی گەورەیە بە پێی ئەو گەورەیە خزمەت کراوە؟ ناوەڵا وەکو شوێنەکانی تر نییە ناوەڵا هەتا ئیساکێ سەیسایەق زۆر بێ بەشە لەو شت خزمەگوزاری تای سەنتەرێکی ڕاهێنانی مناڵانی تیا نییە کە لە هەموو شار و شارۆچکەیە هەیە دهۆکە پێنجوێنە یعنی هەموو قەزا و ناحیەکان بەس ئەیرانیەتی بەم زۆری خۆی لە هەڵەبجەی شەهید زیاتر نفوسی زۆرترێک. بۆی کەمی خزمەتگوزاریەوە یانی ناچار مشن بۆ سلێمانی و هەڵەبجە؟ ئارە وەڵا لە هەڵەبجەش وەرمان ناگرن ئێژنیەوە سەر بە سلێمانی تا ئیسە خۆم چەند کەڕۆ مناڵی نەخۆشم بردووە وەری ناگرن ئەڵێن ئێوە هینن سەر بە سلێمانی. داواکاریتان چیە لە لایەنی پەیوەندار؟ وەڵی داواکاریمان ئەوەیە لای لێ بکەن و ئیشی لەسەر بکەن و ئەم شوێنانە گشتیان خۆیان ئەبینن هەموو ڕۆژێ کە پیشانە درێ و لە شوێنان. ئەوەی کە تۆ دنیا دیدەی گەنجی ئێستا یانی سەرقاڵی چیایە هەلی کار هەیە لەم قەزایە؟ وەڵی کەم هەیە هەر خەرکەرکە بۆ خۆی هەلی کارێکی دۆزێتەوە ئینانە وەڵا وەکو هەلی کاری بۆ ڕەنەخسیا بارودۆخی خەڵکی باش نییە؟ نا وەڵی کەم نەوەڵا گشتیار هاوارێتی بەخوا نەو بێ نەوتیە و بێ غازیە و بێ بازاڕیە و بێ هەموو شتێکە. سڵاوی خوای گەورە لەبێ وەکو گەنجێک هەلی کار چۆنە لە قەزای سەیسادق؟ پێشەکی بەخێراتنتان ئەکەم لە قەزای سەیسادق هەلی کار هەتا بڵێی خراپە نە پڕۆژە و هیچ هیچ نییە یعنی لە هەموو ڕوویەکەوە پەراوێز خراوە ئەم قەزایە گەورەترین قەزایە لە سەرجەم هینی پارێزگاکانە لە هەموو ڕوویەکەوە پەراوێز خراو و نە پارکێکی تایە نە خزمەتگوزارێکی بۆ کرێت جادە و بان نە نەخۆشخانێکی باشی تایە داودەرمان هیچی نییە ئەوەیشی کە هەیە کەمێ داودەرمانە و کوالێتی نزمە حەد ئەکرێ بڵێم کوالێتی هەر نییە یعنی بۆ دایرەی کە بچووکترین کێشەی هینی دایرەیە بۆ نەخۆشخانەیە ئەبێ بچین یان بۆ پارێزگای هەڵەبجە یان بۆ پارێزگای سلێمانی ئەمجا شوێنێکی گشتمان نییە هەلی کارمان نییە بازار نییە کار و کەسابەت نییە گەنجانی سەیسادق بە چۆ سەرقاڵن؟ وەڵی زۆربەی بە عارەبانە ئیشی وشکە فرۆشی و ئەوەیشی کە هەیە ئەچێ بۆ ئیشی کرێکاری و ئیشەکەش ئەوەتە وەکو پێویست نییە و ئەمجا ئەوەیشی کە هەبێ بەهۆی هینەوە ئەڵێ ئەتوانم بڵێم کۆمەڵێک لە گەنجان بەهۆی بێ خزمەتگوزاری بێ ئیشی هین ڕویان لە دەرەوەی وڵات کردو و تر مەسیریان دیار نییە ئایا دەرەچن دەرناچن زۆربیان لە سا هشتا بۆ هشتا پێنجیان بۆ نەوەیان لە دەریا ئیجا ئەخنکێن و سەرنەگومە بن. گەنجێکی زۆر لێرە کوردستان جێشتووە؟ بەڵێ بەڵێ گەنجێکی زۆر ئەم کوردستانی جێشتووە بەهۆی بێ خزمەتگوزار بەهۆی بێ ئیشی و سەری خۆیان هەڵەگرن و ڕوو لە دەرەوەی وڵاتەکەن تر ئەوە مەسیریان دیار نییە ئایا دەرئەچن دەرناچن ئەکرێ بڵم لە سا لەو چ بڵم لە سا پەنجای ئەگەر دەرچێت ئەویش ئەو ڕێگە بووە بە ڕێگەی هات و نەهات بووی دەرئەچێت دەرناچێت هەنیان دەرچوون بەڵام ئیش و لەویش ئیقامەشتیان پێ نادرێ و لەوێ بەهۆی هینۆ دیپۆرت ئەکرێنەوە بۆ ئەم هەرێمە. باش ئێوە شوێنێکی واتان هەیە خزمەتگوزاری وەک پێویست بێ بۆ نمونە پارکێک بێ میوانێک و دێ لەگەڵیا بڕۆی بۆ بێ؟ پارک وەکو شوێنی گشتی وەکو پارک هیچ پارکێکمان نییە پارکێکمان هەیە پارکی گەورەی سیساق لە هین ئەوە بارودۆخی ئەو پارکەی سەیسادق چۆنە؟ بارودۆخەکەی ئەوەیە کە هەموو عالم ئەیبینێ کە پەراوێز خراوە هیچ پرۆژێکی تێ ناکە بووە بە شوێنێکی وێرانە شارێکی وێرانە بووە بە شوێنی ئاژەڵ بەخێوکردن هیچ یعنی هیچ پرۆژێکی تیانی ئەم شارە کە گەنجان ڕووی تێکایەکانی کە کەسێک و یە تۆ لە دەروی وڵات بتانی بیبی بۆ پارکیە بۆ شوێنێکی گشتی پێتان وایە ئەم سەیسادق بە تەواوەتی پەراوێز خراوە؟ سەیسادق بەڵێ بێگومان لە هەموو ڕووێکەوە پەراوێز خراوە لە هەموو ڕووێکە لە ڕووی خزمەتگوزاریەوە لە ڕووی ئیش و کارەوە لە ڕووی هەموو لە هەموو ڕووێکەوە لە ڕێی جادە و بان و هینۆ هەموو پڕۆژە و هینەکانی تیا ڕاگیراوە. وەک دەزانین سەیسادق کە یەکێکە لە گەورەترین قەزاکانی هەرێمی کوردستان تاکو ئێستا خاوەنی پارکێک نییە وەک ئەزانین لە پێشترا خاوەنی پارک بوو بەڵام لە ئێستا بووە بە وێرانەیەک وەکو هاوڵاتیانی سەیسادق بوونی پارک تا چەند گرنگە؟ وەڵایی هەمووی پێویستمانە بۆ ئەو خەڵکە ئەچێ بۆ ئیسراحەت و بۆ بێتاقەتی و لەوێ بەسەرە با و تاقەتی خۆی بەسەرە با و ئەگەڕێ و بەس ئێستا نییە هەمووی هیچی تیا نەماوە بەس جاران خۆش بوو یاری تیا بوو خەڵک ئەها هەتا یانزە شەو دوانزە شەو نانی شێخوار لەوێ ئەمجا ڕۆشتەوە ئەڵێن ئاژەڵی تێ ئەکرێ ئێستا. وەڵاهی ئێستا حاڵی حازر جاران تێگر پڕ بوو لە مانگا و مەڕ و سەگ و بەس ئێستا بە حساب سێسە ملیۆنی بۆ دەرچووە 300 ملیۆن. نێتان هەیە ئەو پارکە نۆژەن بکرێتەوە چەندین جار بەڵێن دراوە. وەڵایی دە جار من ئاوا مقابلە کراوم و هیچیش لەو پارکە هیچیشی بۆ نەکراوە بەس ئێستا بە حساب بڵێ 300 ملیۆنی بۆ دەرچووە کە نۆژەنی کەنۆ و کابینەیەکیشیان داناوە ئێستا حاڵی حازر پۆلیس حەرەسیەتی. چی کەتان پێویستە کە بۆم قەزایە بکرێ؟ وەڵایی ئەوەی کە پێویستانە بۆ سەیسادە بکرێت چییە؟ وەڵاهی تر نیوەی زێرابی نییە و نیوەی چی جادەی چیمەنتۆیەوێ و بە زۆری ئەو پارکە لۆژەن کرێتەوە و خەڵک بۆ ئیسراحەت بچێ و ئیسراحەت کا و بۆچی ئەم نەحەزەکەیان پارکە نۆشەن بکرێتەوە یانەی تاکو ئێستا خۆ پارکێکی تیا نییە؟ پارکی تیانە نەوەڵا خەڵکەچێ بۆ خورماڵ بۆ نان خواردن بۆ هەڵەبجە بۆ پارکی خورماڵ و هەڵەبجە ئەم پارکەی تر جاران پڕ بوو لە مانگا و سەگ و بەس ئێستا پۆلیس حەرەسێتی و کابینەیەکیان داناوە و بە حساب لۆژەنی ئەکەنەوە 300 ملیۆنی بۆ دەرچووە و 300 ملیۆن بەشەوە پارکەیەکە وەڵاهی ئەگەر هینکەن لەوانەیە بەشیکە لەوانەیە من خۆم حەرەس بووم لەوێ جاران کە خۆش بوو خو من حەرەس بووم خوا شەویش لەوێ خەوتم. باشە بۆچی ئەو پارکە ئەوە بۆ جۆرەی لێ هاو؟ وەڵی خاڵۆ ئیتر لێیان نەپرسیەوە حەرەسیان بۆ دەر نەکرد و ئیهمالیان کرد و لایەنی پەیوەندار خەمسار بوو؟ وەڵا ئەیچی خەمسار بوو حەرەسێکیان نەبوو حەرەسیان بۆ دانەنا و ئیتر کەس گوێی نەدایە و ئاوا ئیتر وێران بوو پڕ بوو لە شت پڕ بوو لە هەموو سەربانەکان پێ شەش تەنکی بەسەرەوە بوو نە تەنکی ما نە حتا بۆری دفنەکانیان دەرێنا پلاستیکەکان. ئەی کەرتی تەندروستی لە سیسادق چۆنە؟ وەڵاهی بڵێم چۆنە نازانم. دەرمانی وەک پێویستی تایە؟ وەڵاهی ئێرە بەڵێ بەخوا کەمتر. کەمی تایە هەرەوەڵا ئیتر شتێکی تیا نەما هیچکە هەمویان بۆری و مۆری و هەمویان تەسیس و مەسیس و هەمویان تێک و مەکان ناو ئەساس ئیتر لۆژەنیەکەن و ئێستا بەشکم چاکی کەن بۆمان خەڵگە چێ بۆ خورماڵ و بۆڵە جەکا کە خەڵکیم سەی سایەقە بەشێکیش ئەچێ بۆ سلێمانی بەشێکیش ئەچێ بۆ سلێمانی ئەگەر لێرە پارکێکی خۆشی تیاابێ خەڵک بۆ چێ چێ بۆ خورماڵ ئەی چی هەمووی ئەچێ بۆ پارکێ ئەوێ و ئیسراحەتەکا و ئەرەوەڵا. ئێوە وەک هاوڵاتیانی سەیسادق پشووەکانتان لە کوێ بەسەر دەبەن؟ وەڵاهی بەڕاستی ئەمە شوێنی پشوومان نییە و پارکە بۆ ئەویش بەسەر چووە ماوەیەکە نەماوە داواکارین لە حکومەت کە ئاوڕێکی لێ باتەوە بە شەوە مناڵەکان بێتاقە دەڵێ کاکە بما بە ئەیان بەم بۆ خورماڵ لێرە شوێنێ نییە ئەچم بۆ هەڵەبجە یانی شوێنێ دوورەکەوینەوە بەش ئەوەی توانین بە سیارە بڕۆین و بێین و ئەی هەیە سیارەی نییە ئەوانە چی بکەن ئەوانەی داماون بڵێم چی هەر هەر بەزیان بەوانە بێتەوە برا بەزیان بەوانە بێتەوە کە ئەو شوێنە نزیکترە و کاول بووە هەر ئاوڕێکی لێ بوونەوە هەر بە پارەی خۆی خۆی بەخێوەکە ئەوەی ناوێ حکومت بودجە بێنێ و تەرخانی کە حیچ و ئەمانە هەر خۆی تەگبیرەکەی سەیساد و تەنیا پارکێکە؟ وەڵا لە هەموو ڕوویەکۆ ناتەواوە ینی بەس من لە ڕووی پەروەردەوە حەزەکەم مناڵەکان من ماوەیەکە بە جێ مێشتون بەس حەزەکەم دەوام دەست پێکاتەوە مناڵەکان بێبەش نەبن هەر بخوێنن وەڵی من ئایسا حەزەکەم بە خۆ بەش بگەڕێمەوە ئەو مناڵانە بەس خانە نشین بوو میتر من تەواو داواکاریتان چییە؟ کەرتی پەروەردە چۆنە؟ ئەوەی کە تۆ چەند ساڵە لەناو قوتابخانەکانی سەی سادقین. پەروەردە لەبارەی چی وە؟ مەبەستمەوەیە قوتابخانەکان وەک پێویستن پێویست دەکات زیاتر قوتابخانە بکرێتەوە لە سەی سادق. بەڕێز گیان هەمووی مامۆستاکانمان مانوون کارگوزار نییە تە بە تەلەبە ناو قوتابخانەکان پاکەکرێتەوە خۆمان پاکمانە کردەوە بەڕێوەبەر خۆی ئەونە بەڕێز بوو هەڵەسا ئەرکێکی لەسەر مامۆستایش و لەسەر تەلەبەکان کەمە کردەوە زۆرچا چاوم لە بەڕێوەبەرەکەمانەوە بوو کەوا شتەکانی پاکە کرد نەیەوت بە مامۆستایان بە قوتابیەکە خۆی هەوڵێدا پاکیە کردو مامۆستا بۆ نمونە مامۆستا ڕەسوڵ من سێ چوار ساڵ لای بووم کەسێکی زۆر بەڕێز و محتەرم بوو. لایەنی پەیوەندیدار هاتووە بەدەم داواکاری هاوڵاتیانی سەیسادقۆ؟ کەمێک کەمێک ناڵێم هەر نایەن یەن بەس زۆر نییە لە ئاستی پێویستان نییە. شەهید و قوربانیتانە لە پێناو چی؟ وەڵا ئەمە قوربانیمان دا کاتی خۆی کە خۆش بژین بەچەکانمان توانن خۆش بژین خەڵکەکە ئایسا من چەند ساڵ 25 سی ساڵ خزمەتی مامۆساییم هەیە حەزەکەم ینی لەوانەیە زۆر ئایسا تەلەبەم هەیە مامۆسایە هەوڵە داویش وەکو من ئیشەڵا حکومەت بتوانێ ئاوڕێ لە مامۆستا و لە قوتابی و لە خەڵکەکە بداتەوە پێشی خا باوا دواکەوتوو نەبین من بەوە بم بڕۆم بۆ شارێتر بۆ قەزا بۆ ناحەیەتر بۆ ئیسراحەتێ با لە شارەکەی خۆمای بتوانم ئیسراحەت بکەم. بەشێکی زۆر لە پرۆژەکانی قەزای سەیسادە بە پارەی خێرخواز دەڕوا بەڕێوە، وەکو هاوڵاتیان ئەمە جێگەی نیگەرانی نییە؟ بەرەوەڵا جێگەی نیگەرانیە تا ئەم تا ئەم لەحزەیش حکومەت تا هیچی بۆ ئەم شارە نەکردووە یانی زۆر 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 خەمساردم. ئێستا بە نمونە ئەم پرۆژەیە کە ئێوە خەریکن کاری تیا ئەکرێ بە پارەی خێرخواز دەڕوا بەڕێوە؟ ئەم پرۆژە کە ئیسە ئەکرێت ماڵی مام عەلی ئەیکەن کوڕەکانی کا عومەر لەسەر ئەرکی خۆیان ئەیکەن ئەرەوەڵا خۆیان تێکیانە و خۆشیان ئەیکەنەوە ئا ئەوەی ئیتر خۆ ئەتوانین تەسویری کەیت و بیبین. بازاڕیش وەک ئەزانین بازاڕیش باش نییە لایەنی پەیوەندیدار هاتووە بەدەم ئێوەوە ئەم کێشە و گرگرفت چییە لە ناو بازاڕا چارەسەری بکا؟ نەوەڵا تا ئەم دەقە نەهاتووە ئیسە ئەمە پێشتر زۆر شتێکی ناشرین بوو ئیسە ئەمان ئەمەیان کردووە شتێکی زۆر جوانە ئەگەر هەموو بازاڕ ئاوای لێ بکرێت شتێکی زۆر جوان و بێ عەیبە و بەس لەگەڵیشیا تۆزێ بازاڕ ڕێک و پێک کرێ شتێکی جوانتر ئەبێت. ئەو کێشانە چییە کە هاوڵاتیانی سەیساد بەدەستیەوە دەناڵێنن؟ وەڵایی کێشە بەس خزمەتگوزاریە کاک سۆی خزمەتگوزاری حیز نییە ئەم شارە هەر خۆ ئایسەر ڕێکی ئەمە بچۆ ئەو بەرۆ بچۆ بەشی ئەو بەر بچۆ خوار عەلوەکە حیز هەمووی سفرن حیز نییە. هاوڵاتیان پشووەکانیان لە کوێ بەسەر دەبەن؟ وەڵا ئەچن بۆ هەڵەبجە و خورماڵ لەیرە هیچ شوێنێ نییە. خۆ خۆشتە زانی باشە زانی ئەو پارکە هەیە وێرانیان کردووە نەوەدە چاکی کەن نەوەدە تەواو تێکی بن. چەندین جار بەڵێنی ئەوەتان پێدرا پارکەکەش نۆژەن بکرێت تا ئێستا نۆژەن نەکراوەتەوە؟ بەخوای گەورە تێ و پارکەی وابزانم تێک چووە تا ئێستا لەو چێت دە جار وتیانە چاکیەکەین و هەر چاک نەبوو وتیان لەم مانگا چاک کرێ و چاک نەبوو ئیتر نازانم ئیستا چی بەسەر هاتووە. سڵاوی خوای گەورەت لێبێ هاوڵاتیانی سەیسادق بەدەست چیەوە دەناڵێنن؟ بەخێر بێن سەرچاوم. لە ڕاستیا قەزای سەیسادق یەکێک لە قەزا گەورەکانی سەر بە پارێزگای سلێمانی هەڵە نەبم سێهەمین یا چوارەمین قەزایە لە ڕووی ژمارەی دانیشتوان و کە ژمارەی دانیشتوانەکە زیاتر لە 100,000 کەسە بێ و لە ڕووی ڕووبەریشەوە ڕووبەرێکی گەورە و فراوانی هەیە ئێمە جگە لە ناحیەی سەنتەر کە ناحیەی سەیسادق بڵێن سەنتەر وەروا ناحیەی بەرزنجەی سەر بە پارێزگای سەر بە قەزای سەیسادقە بەڵام ئەبینی ئەو خزمەتگوزاریە کە لە قەزاکەدا هەیە بە پێی پێویست نیە بە پێی ژمارەی دانیشتوان نیە ئێمە لە سەنتەری شارەکانا لە ناو بازاڕا ئەبینی کۆمەڵێک ڕێگاوبانەکان وەکو پێویست نین ئەوە باسی کەناری شار ناکەین لە کەناری شارەوە بینی خزمەتگوزاریەکان نزیک بوونەتەوە لە سفر ئیتر هۆکاری ئەم خزمەتگوزاریەش ئەمەیە پشتگوێ خستنی قەزای سەیسادقە لەلایەن حکومەتی هەرێمی کوردستان وەروار دابین نەکردنی دابین نەکردنی بڕە پارەی پێویست دیارە حکومەتی هەرێمی کوردستانەوە چەند ساڵە بودجەی تەخمینی بودجەی نەکردووە بۆی بزانین کە قەزای سەیسادق بە پێی ژمارەی دانیشتوانەکەی بە پێی پێویستیەکەی چەندێکی بەرەکەوێ و لە ڕێگەی شارەوانی و لە ڕێگەی ئیداری قەزاکانەوە بکرێ بە خزمەتگوزاری پێشکەش بە شار بە قەزای سەیسادق بخورێ لە هەمان کات ئەمە ئێمە بەس قەزای سەیسادق نییە بینی شارەکانی تر هەن ئەوان خزمەتگوزاریان بۆ کرێت ئایا هۆکاری پشتگوێ خستنی سەیسادق و قەتیسکردنی سەیسادق بۆچی ئەگەڕێتەوە نازانم کۆمەڵێ ئەکرێ خەڵکانێک هەبن دەستیان هەبێ کە دەوریان هەبێ لەوەی کە نەیانەوێ قەزای سەیسادق وەکو پێویست بەرەو پێشەوە بچێ وەروا خزمەگوزاری بکرێت خزمەگوزاری پێشکەش بکرێ سەرەڕای ئەوەی ئەمە تەنها من کێشەکە ناگێڕمەوە بۆ حکومەتی هەرێمی کوردستان و لایەنی پەیوەندیدار بەڵکم بۆ تاک بە تاکی ئەم شارە ئەگێڕمەوە کە وەکو پێویست خزمەتی شارەکە ناکەن ڕێز لە شارەکە ناگرن ڕێز لە ژینگەی شارەکە ناگرن یعنی بە ماڵی خۆیانی نازانن نازانم من خەڵکانێک هەیە کۆمەڵی خەڵکی لەوە چێ بڵێ سەقافەتەکەی من لە ژووری میوان و ژووری نووستن و باخچەکەی خۆمەوە دەست پێکا لای من وان نییە سەقافەتی مرۆڤ لە کوێ لەو کات لەوێ دەست پێکا لە ژینگەکەیەوە دەست پێکا کاتێ ئەچێتە دەرودەر شوێنەکەی خۆی پاکاتەوە کاتێ ئەچێتە مزگەوتێ دەستنوێژێک لە ژێری خۆی پاکاتەوە شوێنەکەی خۆی پاکاتەوە سەقافەت لەمەوە دەست پێکرێ ئەبێ ئێمە لە خودی خۆمانەوە دەست پێکەین ڕێز لەو خزمەگوزاریانە بگرین کە بۆمان دابینەکەن نابێ هەر بەردەوام حکومەت بێ بەڵێ ڕاستە بێ نۆژەنکردنەوە بکرێ بەڵام ئەبێت تاکیش هۆشیار بێ لەوە یعنی دەست بتوانێت ئەو ئەو کەل و پەلانەی و پێویستیانەکە بۆی دابین کراوە. ئەو پێویستانە چییە کە قەزای سەیسادق پێویستە بۆی دابین بکرێ؟ لە ڕاستیا لە ڕێگەی لە ڕووی ڕێگەوبانەوە ئێمە پێویستێکی زۆرمان هەیە وەکو پێم وتی لە دەروازەی شار کەناری شار خزمەگوزاری بۆ گەڕەکانی کە کەونە قەراغی شارەکەوە واروا خزمەگوزاری سەوزایی ئەو سەوزایی هەیە لەوە چی حکومت بڵێ من لە قەزای سەیسادق لە ساونی سەوزە لەسەر ئاسی تا کراوە. یعنی قەزاکە بە دەستەی خێرخوازیە ڕابڕێوە بە دەستێکی خێرخوازیە ڕابڕێوە. ئەمە جێگەی نیگەرانی نییە؟ چۆن جێگەی نیگەرانی؟ سەرۆکی شارەوانی ئێستا گۆڕانکاری تیا کراوە بەڕێز کاک کۆچەرە کە خەڵکی ئەم شارەیە ئەوەی کە لە سەرەتا دەرەکەوێت دڵسۆزێکی بۆم شارەیە هیوادارین بتوانێت زیاتر ئەم شارە ئاوەدان بکاتەوە بتوانێت دەستی کۆمەڵێ بەرپرس و خێرخواز و حکومت بێنێت ئەم شارەوە بتوان پرۆژەکان فراوانتر بکەن بۆی هاوڵاتیان سوودمەند بن لێی. وەک دەزانین سەیساد لە ناوەندی دەشتی شارەزوورایە خزمەتگوزاری چۆنە بۆم قەزایە هەلی کار هەیە تاکو ئێستا کارگەیەکی تایە سەیسادق؟ سەرەتا بە خێراتنی کەناڵەکەتان ئەکەم دەستخۆشتان لێ یەکەم بۆ ئامادەکردنی ئەم ڕێپۆرتاژە بێگومان سەیسادق یەکێکە لە قەزا گەورەکانی هەرێمی کوردستان بەڵام بەداخەوە بە حکومەوەی لە ماوەکانی ڕابردووە کۆمەڵێک گرژی و یا با بڵێن خۆپیشاندان و ناڕزایەتی خەڵکی ئەم شارە ڕوویدا بەداخەوە حکوومەتی هەرێمی کوردستان بە شێوازێکی زۆر با بڵین بێبەزەیانە ئەم شارەی فەرامۆش کرد لە هەموو ڕوویەکەوە کەمتەرخەمی نواندووە و پشگوێی خستووە ئەم شارە نە پارکێکی تایە کە خەڵکەکەی بتوانێت تیا بحەوێتەوە نە لە ڕووی تەندروستیەوە خەستخانەیەکی بە جۆرێکی تایە کە خەڵک دڵی پێی خۆشە بەڕاستی ئێمە کاتێک گەر نەخۆشێکمان هەبێ ڕاستەوخۆ بیر لەوەکەینەوە بچین بەرەو سلێمانی چونکە بەداخەوە خەستەخانەی شەهید شەوکەت کە لەم شارە خەستەخانەیەکی گەورەیە هەم لە ڕووی ئامێرەوە هەم لە ڕووی پسپۆڕی پزیشکیەوە زۆر یعنی وەکو پێویست نییە لەبەرەوە ناچاری بڕۆی ڕووکەیتە شارێکی تر. هەروەها لە ڕووی کەرتی پەروەردەیشەوە بەداخەوە یعنی ئەبینین لە شوێنەکانی ترا قوتابخانەی نوێ کرێتەوە پۆلی نوێ کرێتەوە بەڵام لەم شارە کە خاوەنی دانیشتوانێکی زۆر زۆرە بینین پۆلەکان چل تەلەبە 45 خوێندکار لە ناو پۆلێکایە لەبەر نەبوونی خوێندنگا بەداخەوە ینی لە ڕووی هەموو کەرتەکانەوە زۆر کەم تەرخەمی بەرامبەر مشارە کراوە و زۆر با بڵێم سزا دراوە لە ڕووی کارەباوە لە ینی هەموو کەرتەکان ئەگەر ئێمە بین لێکدانەوەی بۆ بکەین ئەبینین لە ڕووی خزمەتگوزاری و شەقام و ڕێگەوبانەوە بەداخەوە کاتێک ئەچین سەیری شارەکانی ترەکەین زۆر لە ڕووی شارەوانیەکانی و لە ڕووی جادە و ڕێگەوبانەکانی و خزمەتگوزاری زیاتر بۆ کراوە بەداخەوە ئەتوانم بڵێم هەردوو حیزبی دەسەڵات ئەوەندەی خزمەت بە پارێزگاکانی خۆیان نەکەن چ یەکێتی وەکو سلێمانی پارتی وەکو هەولێر یعنی ئەوەی خزمەت لەوەیەکەن لە شوێنەکانی تری ناکەن ئەبینی سیرکە چیتەوێ کۆڵانە تازەکانیشان کە خەڵک بەمنە دانیشتوانی بۆ بۆ ڕۆشتووە ئەبینی کۆنکرێت کراوە قیر کراوە ساڵ نوێترین خزمەتگوزاری کە بۆ سێ ساڵ کرابێت چییە؟ وەڵاهی شتێکی وەها نابینین یعنی هەر هەمووی چۆن بڵێ پینە و پەڕێکردنێک ناوکو خزمەتگوزاری شتێکی نوێ شتێکی تازە لە ناو شارەیان نییە ئەنی ماوەیەکی زۆرە نەتانبینەوە ینی زۆر دەمێکە ئێمە وەکو ئەوەی کە بڵین پرۆژەیەکی نوێ کە ئێمە دڵمان پێ خۆش بێ لەم شارەیە هیچ شتێک نییە هێشتا وەکو ئێمە خەممان ئەوەی کە لە ڕابردووە پرۆژەیە کراوە بۆم شارە و ئێستا تێک چووە چاک بکرێت هێشتا ئەوشمان بۆ ناکرێت یعنی ئەوش بە ڕەوا نابین بۆم شارە بەداخەوە. وەکو هاوڵاتیەکی قەزای سەیسادق چی پێویستە بۆم قەزایە بکرێ؟ بەڵێ کاک سۆی پێشەکی دەستخۆشی لەکەم بۆم بەرنامە بەڕاستی وەکو پێویستی قەزای سێ سادق گەورەترین قەزایە لەم دەڤەر و لەم مەنتیقانەدا وەکو خزمەتگوزاری باوەڕکە هیچ خزمەتگوزاریەک نەکراوە لەم شاردا ئەوەیشی کە کرابێ لەلایەن خەڵکی خێرخوازەوە و لەوەچێ من وەکو خودی خۆم لەلایەن خەڵکی کۆڵانەکەی خۆمان ئێمە چاو ڕێژ و پێداویستەکانی ژیانی خۆمان دەستەبەر کردووە بەڵام وەکو خزمەتگوزاری هیچ خزمەتگوزاریە نەکراوە هەر لە تەندروستیمان و هەم لە پارکمان و هەم لە قوتابخانەکانیشمانەوە بەڕاستی ئێستا بۆ نمونە ئەگە بینە سەر پارک ئەم قەزا گەورە خاوەنی پارکێک نییە کە خەڵکی ئەوە ماوەیەکی تر خەڵک بۆ گەشت و گوزار و جێوێکی خۆش ڕوو لە سەیرانگاکانەکە ئەی هاوڵاتیان چی دەکەن هاوڵاتانی سێسادە بۆ پشووەکان هاوڵاتانی سەدا بۆ پشووەکان من وەکو خودی خۆم تا ئێستا سەردانی خورماڵم کردووە بۆ پارکی خورماڵ یان ئەچم بۆ هەڵەبجە بەڵام ئەگەر پارکێک هەبێ لێرە هەموو ئێوارەیەک لەبەر یعنی هەموو ئێوارێک گەشتم سەردانی پارکەکەی خۆم ئەەکەم بە ئیسراحەت و بەبێ ئەوە کە تووشی هیچ ئاستەنگێکیش بم لە ڕێگەکانی هاتوچودا یعنی پێویستە داوا لە سەرۆکی شارەوانی لە قایم قامێ دەکەین یعنی هیچ نەبێ ئەم پارکەمان بۆ نۆژەن بکەن و بۆ بتوانین هەر هیچ نەبێ بۆ کەشێکی خۆش بۆ هەر لەبەر ماڵ و مناڵەکانیش لەمان بێت بچین سەردانێکی ئەو پارکانە بکەین کەشێکی خۆمانی تیا بگۆڕین. ڕێژەی سەوسایی چۆنە لە سەیسادق؟ هیچ نییە کاک سوێد یانی ئێستا مەنتەقەی ئێمە پارکێکی بۆ دەرچووەوە چەندین ساڵە هەر وەکو خەیاڵێک وایە یعنی باوەڕکە. ئەم ساڵە سپێرن بە ساڵی داهاتوو ساڵی داهاتوو سپێرن بە ساڵی داهاتووتر یانی هیچ خزمەتگوزاریەک ناکرێت وەکو پێم وتی پێشەکی ئەوەیشی کە ئەکرێت لەلایەن خەڵکی خێرخواز و خەڵکی خاوەن کۆڵانەکانەوە. پڕۆژەی نوێتان بۆ کراوە بەم نزیکانە؟ هیچ شتێک نەکراوە وەکو خۆم هیچ شتێک ئاگادار نیم و نەیشکراوە ئەوەیشی کە بزانم نەکراوە چونکە قەرار پارکەکە بوو بکرێ تا ئیستا هیچ شتێک نەکراوە. لە کوێوە پڕۆژەتان بۆ نەکراوە؟ وەڵاهی دەمێکە یانی وەکو یانی ئەونە دەمێکە نەکراوە لەوە چێن هە ساڵەکەیشی نازانم. یانی بیرو نایە لە کوێوە پڕۆژەتان بۆ کراوە؟ نە بەخوا نە بیرم نایە وەکو لایەنی تەندروستیش باوەڕکە حاڵەتێکی لەناکاو ببێ بێکسەر ڕاکەی بۆ سلێمانی یا ڕاکەی بۆ هەڵەبجە. نەخۆشخانەی مناڵبوون هەیە لە سەیدسادق؟ من وەکو خۆم نەخۆشمان بووە چوومەتە ئێرە یەکسەر ئیحالی هەڵەبجەیان کردم وتیان لێرە دکتۆرمان نییە بچن بۆ هەڵەبجە. ئیتر لەوە پشتگوێ خستن چی یانی تۆ نەخۆشێکی فەوریت هەبێ نەخۆشێکی کتوپڕت هەبێ کە بچیتە ئێرە پشتبێرە بەسی لێوەژۆ بڵێ دەست بە ڕووتۆ بنێ بڵێ لێرە نەخۆشمان نییە من چی بکەم ئەبێ ڕاستەوخۆ بچی بۆ هەڵەبجە. نەخۆشخانەیەکی گەورەی تێدایە سەیساد دەرمانی وەک پێویستی تیایە؟ نییە من وەکو خۆم تا ئێستا کە سەردانی نەخۆشخانەکەیشم کردبێ بەشی هەرە زۆری لەسەر وەرەقە نووسیوانە لە دەرەوە وەریگرم. بەم جۆرە هاتینە کۆتایی بەرنامەکەمان تا بەرنامەیەکی دیکە و بەیەکگەشتنەوەیەکی دیکە بەخوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ.